پرواز ڕۆژانە 8 سەعات کار دەکات و دەمامک و جلوبەرگی پزیشکی لەگەڵ هاوڕێکانیدا دروست دەکەن. دوای دروستکردنیشی بەبێ بەرامبەر بەسەر هاوڵاتیان و هێزە ئەمنیەکان و بنکە تەندروستیەکانی گەرمیان دابەشی دەکەن. ئێمە ڕۆژانە لێرە 8 بۆ 9 کاتژمێر کار دەکەین. لێرە ئێمە دەمامک و جلی پزیشکی دروست دەکەین. نزیکی 600 بۆ 700 دەمامک و 50 بۆ 60 جلی پزیشکی دروست دەکەین و ئەیخەینە خزمەتی هاوڵاتیان بۆ مەبەستی خۆپارێزی لەم پەتایەوە هەتاوەکو ئەم پەتایە بەردەوام بێ ئێمەش بەردەوام ببین لە دروستکردنی ئەم کارە. زۆر خۆشحاڵم لەبەر ئەوە کە ئەتوانین خزمەتێک بە ناوچەکە و بە شارەکەمان بگەێنین. ڕێکخراوی هاوکاری ئەڵمانی قوماش و کەرەستەی دوورینی دەمامک و جلە پزیشکیەکانی بۆ ئەم کچانە دابین کردووە. ئەمانیش دەمامک و پێداویستی خۆپارێزی لێ دروست دەکەن. سەرباری ماندووبوونە زۆرەکەیان دەڵێن هەستێکی خۆشە لەم ڕێگایەوە خزمەتێک بە وڵاتەکەمان دەکەین. ئێمە لە سەرەتادا لە قۆناغی یەکەمدا دەستمان بە دابەشکردنی پێداویستی خۆپارێزیەکان وەکو دەستکێش و دەمامک و تەحقیم وەروا جلوبەرگی پزیشکی کرد. دابەشمان کرد بەسەر زۆرێک لە دامەدەستگاکانی سنووری گەرمیاندا. دوا بەدوای ئەوە بەهۆی با بڵێم گرانبوونی ئەم پێداویستیانە لە بازاردا و هەروەها کەمبوونەوەیان لە بازارشدا، ئێمە بیرمان لەوە کردەوە کە خۆمان بتوانین هەندێک لەم پێداویستیانە دروست بکەین. بۆیە ئێمە ئەمە نزیکەی 10 ڕۆژە بێت لێرەدا دەستمان کردووە بە دروستکردنی دەمامک و هەروەها جلوبەرگی خۆپارێزی بەبێ بەرامبەر بەسەر ئەو شوێنانەدا دابەشی دەکەین کە پێویستیان پێیەتی. ڕۆژانە کە دروستیەکەین دابەشیەکەین بەسەر دامەدەستگاکان بێت یا خود هاوڵاتیان بێت یا خود هەر ڕۆژنامە نووسەکان بێت یا خود هەر شوێنێکدا کە مەترسی ڤایرۆسەکەی لەسەردایە. هەستێکی خۆشیشە کە ئەتوانین یارمەتی هاوڵاتیان بدەین، هەروەها پشتیوانیەکیشە بۆ ئەوەی بتوانین پشتیوانی حکوومەتیشە کە بتوانین ئێمە ئەم کار جێبەجێ بکەین. ئەم کچانە ڕۆژانە نزیکەی 700 پارچە لە دەمامک و جلوبەرگی پزیشکی دروست دەکەن و بەبێ بەرامبەر دەیبەخشنەوە. ئەمەش لە کاتێکدایە سەرباری کەمبوونەوەی دەمامک و پێداویستیە خۆپارێزیەکان لە بازاڕەکاندا و گرانی نرخەکەشی. هەرێم جاف، کوردستان 24، شارەدەی ڕزگاری گەرمیان.